هەی بە ناوی مۆدێرنەوە زۆر کەس دەیکا بازاڕی هەر وێنە یەکدا بنێ دەردەخا لە شولاری ئەی سمتی خۆی بە دەردێخێ ڕادەوەستی بەلاری گەرم مقابلەشی بکەن ئەو ڕوپیا قسەی زاری جسمی هەموو تاتۆیە سەرشان و دوو هەناری باسی شەریفیش بکەی خۆی یەکەم دەکات یاری ئەی بەسی دەنازی شەوە و لای بەرپرسێ بێزاری سۆزانی مۆدێرنمی بۆیە ساحێب جێگواری هێندێ شەو لە دیڤان و یاخود لە ئێمپایاری هەتۆ دەکەم بە گۆڵچی تا دەست پێ دەکەن یاری شەوێک کە دەچی تۆم دی بەڵام بەیانی خواری هەی بۆگەکرد لە بندایە ڕۆژ دەگەڕێی لە شاری هێندێ کەسیش بە عەفتا گۆش ناخورێ لە ماری پێم بڵێ بەهرەت چییە بە چ شتێ بەهرەداری شادەی هیچت نییە پاشنی لە خوێندەواری ئافرەتی مۆدێرنی تاتوانی گرێکە هەی تەزمیلی شکلت کردووە بە یەک دەفتەر دۆلاری ئەی گشتس سیلیکۆنە ناتوانە بێ نازداری ئەوەی دەڵێ مەعرومی درۆیە قسەی زاری ئەوەی دەڵێ مەعرومی درۆیە قسەی زاری با ئازابن هەر هەمیان جارێ بیکەن ئیجباری با وێنەی خۆیان دانێن پێمیگی ئازی ڕوخساری ئەو کاتە لا تا ڕوونا کە کەر زۆرە لە شاری ئەو کاتە لا تا ڕوونا کە کوڕ زۆرە لەش هەی ئاڵۆزە برێ ئاڵۆزە هەوری لە ملان ئاڵۆزە بە قوربانی باڵات بووم لێم وەرگرەوە ئامۆزە سڵاو لە سەید ئاماز ماشەڵەقی تو قۆزە ئاکەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەو هەم لێ دەکەی چیە سوس و تاوانم هەز دەکەم لە بێتۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی دەرهاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خز بۆ سەرڕانم دەت بۆ تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بینیانە لە گۆڕستانم واز بەوەش خەت ناهێنم بەمان و بەنەمانم ئێستا ژوانە من دووری هەواڵێکت نازانم بۆچی دوورت لێگرتوم زۆر لێنی گەرانم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕگریانم سەرمەستم لە مەیخانم دوای لە تۆدا بڕانم چەند ئەس دەکەم لە لامبی دابنیشی شان بەشانم پێم نازەنینم خۆشم نەوەی وەک گیانم خوا دەکا باڵای تۆم بێ پاشان میرم سوڵتانم ئەو شۆ زۆر دڵم خۆشە لە لای شەخ بەرەڤانم بۆ داربان و ڕێوانی مەمنونی هەردووچیانم شادی کاک داربانی خۆشم دەوێ وەک گیانم لەگەڵا و کاک ڕێوانەی دەیڵم مەتا دەتوانم سەربەزاغا لێرەیە هەر ئەتۆی پشتیوانم شادی شێخ جەوهەریە بۆ خۆی نادەن نیشانم بۆ کاک عیماد لیستەریە دەیڵم مەتا دەتوانم بۆ ئەمادە لیستەریە دەیڵم مەتا دەتوانم بۆ ئاری مەلایە سوکەی کاگەر سەلانم بۆ مەڕوانی مەلایە دۆستی بەدڵ و بەجیانم ئاکە کوردە لێرەیە سوێن بە دین و ئیمانم لەگەڵ سوورە مەشەرەف و ویزدانم پایەدار بێ سەربەست پایەدار بێ سەربەست ئەو شۆبان لە فەرمانم بۆ مەسهەر دزەیە لا نادەم لە پەیمانم بۆ کاک مەسهەر دزەیە و لا نادەم لە پەیمانم ماڵە بابم لەیلایە خەزوانی نێو قەڵایە هەر سەر بەژن و باڵاکەت دەیکەم شەڕ و هەلایە هەزاری وەکو بەندە بۆ باڵت مبتەلایە دێنە هەرچی قازیە چی دەزانێ یاسایە بادانیشن لە عزورد هەرچی زانە و مەلایە ئەو ئازاردانەت بە من زاڵم کەینێ ڕەوایە شەو شەوگارم بۆ تۆ بە جوانی تۆ سەودایە کەسی لای تۆی بێوەفا هەواڵ و خەمبەرایە ئەو بەندەم پێشکەشی تایبەداری مەلایە هاری مەلام لەلایە کەسێکی بەتوانایە دڵخۆشمی ئیم شەو بەخوای کاک بەڕەبان زاوایە بۆ مامە سەربەسی شادی سەربەساغات های بە یادی ئەو خاتوونەش یادی خاتومەهایە شێخ لەتیف پشتم بێ من دوورم لە بەڵ های من دوورم لە بەڵایە قەول سۆز و وەفایە بەینی عەشق و دڵدارن قەول سۆز و وەفایە لەبەر چیە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بە ساعتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەشن و باڵت ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە دەست هەڵاگرم لە باڵت بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچی دۆست و ئاشنایە بەنەعلەت من بەدکارە زاویان پێمان هەڵنایە
هەرکەس دوو دڵان لێک دەکا یاخۆ شوێرایدایە ئیشاڵە لە دنیای دش شەر مەزار و ڕسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هاتایە قەت دڵداریم نەدەکرد بمزانی باوهایە ئەو بەس بڕەزم و شایە پاک لە خۆشی زاوایە شاڵی شێخ بەرەڤانیم چی لەو مەزنی سەیدایە بۆ ئەمەی شێخ لەتیفی سەد بەری ئاساد وایە لە ماڵی شێخ لەتیفی هەر دەڵێ ماڵی شایە بۆ داربان و ڕێوانی شاد بن ئەو زوو تەبرایە بۆ داربان و ڕێوانی بە دوور بن لە بەڵایە من داربانم خۆش دەوێ دۆستێکی بە وەفایە بۆ کوڕی شێخ حسێنی بەستامە تێدانایە باە داربێک ئەمادە بانەڵێ ناوم نایە بۆ ئەمادە لیستەری لەو قاقەزەی نووسرایە بەندەی محەممەد خوشلولی بەدەستوری زاوایە پایە داربێ خوایە بەیادی هەر دەڵێم هەر پایە داربێ ئایا ئەمن بابۆم خۆش دەوێ بانەڵێ ناو نایە شادی وەستە تۆرانی ئاری دەستوریدایە لێ شاو بەریتانی من بۆی دەکەم دوعاە من بۆی دەکەم دوعاە هەی دەردەدە لە ماڵم فەری وەنجی سۆمی گادەری شت کردوە باو کابرایە ئێستا بووی بە هاوسەری بەو خوایە لەی خەساری سوێندێ بە پێغەمبەری مێردەکەت ناشیرینە وێنەی گۆدرە فەنەری هەی دەرچەم لە دوای یار لێدا وێنەی کۆترا عەمبەری ئاری مەلام لەلایە خۆم دەبم بە نۆکەری سەڵاوی لە شێخ بەرەبان بۆ بەندەی تانزی سەری دەیناسم ڕۆڵی مەردا هەڵایە لە سەنگەر هەی دزایی دۆستی منن بە شادی شێخ مەزهەری دزایی دۆستی منن بە شادی شێخ مەزهەری ئەوەشم بۆ ئەژیا بۆی دەبمەداری بەری ئیشاڵڵا تاماوە نایبینە شێراون هەی ئیشاڵڵا تاماوە نایبینە شێراوەری ئای نەفرەت بێ بە نەفرەت بێ بە نەفرەت بێ زەمانە کەس لەگەڵ کەس ڕاست نییە هەمووی لێک بە گومانە قەسەم بێ بەو خودای هەر خۆی پاشا و سوڵتانە هەر چێشی بەسەرت هات لە دۆستەکەتی بزانە سەیری ئامەزیاخیکە ئاڵی چەند پەرێشانە بەدەست دۆستی بێوەفا بەدبەخت و ماڵوێرانە بۆ ئایا و بۆ یادی بە شادی هەردووشیانە فایدار بێدانە سەروەرم شێخ ڕێوانە من داربانم خۆش دەوێ بە سوێندە و بە قورعانە چاوەکانی ماس دەکەم بۆ وەستار دەلانە ئەو کوڕانەی بۆ بمێنن ئەو کوڕانەی بۆ بمێنن ئەو بەندەمە و هادانە بۆ ئەحمەد و محەممەدی وەک بابیان بەتوانانە هەردووچیانم خۆش دەوێ بە سوێندە و بە قورعانە کوڕی کاگەر دەلانی بە ماڵە شێخ مەولانە عژی ئاری مەلای سەروەرە مەرسەلانە ماڵێ مەلای بۆم شاد بن ئاغای من کاک مەڕوانە ئاکان کوردەی دەدوێنم لێک دەدەمە و بەندانە بۆ سەربەست دزەیە ئەو شۆ لێرە میوانە لە ماڵی شێخ لەتیفیم دەڵێ ماڵی شایانە دەبێ ئەفلەی بۆ خۆشکەم سۆزاوە بەرەڤانە بەرەڤانم خۆش دەوێ لەگەڵ من شان بەشانە بە یادی ئەمەشا دەکشێرمم لە زیندانە ئیشاڵڵا ئازاد دەبێ ئازاد بێ لەو زوانە بۆ ئەمادە لیستەری بەوی دەڵێم چاومانە لێ شاو بەریتانی ئەو بەندەمە و هادانە ئەتۆی قامەت هەیە و چیشت لە کوردستانە هەی لە سووسێکی تەنهایی دادەنیشم تەوان هەی لە سووسێکی تەنهایی دادەنیشم شەوانە بە یادی تۆ دەسووتێم هەزار غەم پاسەوان هەی چۆن توانیت لە من دوورکەی ئەو دوو چاوە جوانانە ئێستا لەم بێتۆیە نەهێزم هەز نەتوان هەی وەک بڕقێکی ساریمە تەنیا گورگم شوانە هەی دڵی سوورە مەعرومی بەقە شێخ بەرەڤانە دڵی سوورە مەعرومی بەقە شێخ بەرەڤانە چونکە کوڕی مەلایە بە شادی کاک مەڕوانە کاگەر سەلانم خۆش بێ ناوێشی خانەندانە مامە بڵندی سەفین دەیلێمە لەو کەلیمانە مامە ئێرش مامەندی بەند بێژێکە لێزانە سەڵاو لە محەممەد سەڵاو لە مامە شازاد ئەوە ڕۆڵەی تەنگان هەی لە ماڵی شێخ لەتیفم خۆش بێ ئەو دیوەخانە لە ماڵی شێخ لەتیفم خۆش بێ ئەو دیوەخانە ئای سەرتۆفا لە هەولێرێ دەوای دەردم نەزیرە خۆشم دەوێی بەدڵوجیان هەموو دەم تۆم لە بیرە لە تاویش قۆ جوانی تۆ ئەو دڵم مات و زنجیرە
لە تاویش خوزوانی تۆ ئەوڵم کۆت و زنجیرە بەخوازێنی دەنێرم چی سەید و شێخ و میرە بابدا تۆم نەداتێ زاڵم و بێزەمیرە شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ ساویرە نعبەینی سنگ و مەمکت هێسپیا دەڵێ شیرە چەندەت لەگەرنی جوانە زێڕ و خەنا و کەونیرە ماڵە شێخ بەرەبانی بەرزن بە قەوم و تیرە شێخ لەتیف لێرەیە بۆ من گەورە و ئەمیرە ئەمە شێخ لەتیفی تامردنێم لە بیرە چون داربان لێرەیە دەڵێ کوڕە و وەزیرە من ڕێبانم خۆش دەوێ پایەدار بێ خوایە بۆی دەڵێ ئەو شاعیرە پایەدار بێ ڕێڤان ئەو کوڕە کۆزە ژیرە بۆ وەستە تۆرانی جێگای ڕێز و تەقدیرە چاوەکانی ماز دەکەم لە ئیشی خۆی خەبیرە لە خۆشی ئەو داربانەی تەسویرکەن بەو کامیرە لەگەڵ ئاغای مەحرومیم بۆ شادی ئەو شاعیرە هونەرمەند و شاعیرە هەیاری دڵە و بەجوانم بخواوەرە هەزەی ژوانم بڕوان پێ بکە لە دووری نانە بڕوە پێ بکە لە دووری نانە عەزیز ناتانم بێتەوە گەڵایەکم زەردم پایزی خەزانم بڕوە بکە لە دووری تۆ زۆر نێزیکە نەمانم لە دووری باڵای تۆ هەت نابزوێ زمانم لە دووری باڵای تۆ هەت نابزوێ زمانم وەکو گۆڕستانێکە ئێستا کەزەی ژوانم سەڵاو لە ئاری مەلای هەوفەنە و پشتیوانم دایمەن بە دڵ و ژیان چووکە شێخ بەرەبانم لەلای شێخ بەرەبانم لە ماڵی شێخ لەتیفم خۆم بە میوان نازانم لە ماڵێ شێخ لەتیفم خۆم بە میوان نازانم سەربەزاغا دزەیی چووکەی دزەییەکانم شێخ سەناو ئەلێرانەی من دەیڵم بە ئیمانم لەگەڵ سەیدا ئامازم سەڵاو لە برای جوانم سەید ئەمنیش پیرمە وەکو زاران ناتانم لێی دەهێ من مامەندی جوانی لێدە باوانم هەزار سەڵاو دەنێرم بۆ ئاقای منتشی بەستای کامێرەوانم بە یادی ماخانە ساو دلێ بێ باوانم لێرەش پایانی دێنم مەچووکەی هەمووتایە دووبارە و سێبارە ئیشەڵڵا شێخ بەرەبان بەخۆشی دەبی ئەوە هونەرمەندیت کە لێرێ لەمە باشترە لە منە ماڵەکە ئیشەڵڵا کەس بەگلەی نیە